والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه وأمته أجمعين. إيمان داران وخوانا ساني بريز آتن ما لم كاتبي روزدا بومالي خواي قورا إن شاء الله آوداني قيامتا. إيمان داراني بريز وتاري أمرو من إن شاء الله تايبت بشانا ذكردن من بإسلام وا چونك خواي قورا لبيش حضرت إبراهيم وإيميناونا ومسلمان الله چنا قوريا كخواي قورا بقوري همو فريشتكاني أرزو آسمان دا كحضرت جبرائيل أمينا ناردويتي بوسر دلي قوري همو بيغمران كحضرت محمد صلى الله عليه وسلم أم آية قرآنية ناردو كد فرمي هو سماكم المسلمين من قبل تاب دستي بيروزي بيغمري خوا صلى الله عليه وسلم مدالياي مسلماني تيبي خدا بكري كوتد أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله أو بنجيشات ما نداها برزكر دوا أو رسول الله صلى الله عليه وسلم مدالياي مسلماني تيب إيرت ودكا ديتو مسلماني خلقه مداليا جنگاويك بإيري دادكري كدرزي وفريد دري فخروشان عزيلا نو خلقا بي ودكا ودلي فلانكز مدالياي بإيرة دا كردوا ديتو خواي رب العالمين بو خواي مدالياي مسلماني تيب إيرة دا كردوا تو خوا أو شي مسلمة مغوروا حيف أو شي مسلمة لسرتو بگردره والله خوشویستان ایمه هتا مسلمان بوین هتا دینداری بحق بوین هتا دسمان بم دین و بو پیشوائی گلان بوین خلق لتاریکی دادر جا ایمه بنوری او قرآن رگی تاریک من بروناگ دکرنوا جا استمن چن نمونه عرضی جناب تندکم لوانه پاشای رومکان امپراتوری رومکان نامه یک دنیره بو هارون رشیدی خلیفه همو مسلمانان لگل گوزه یکا کوپه یکا شربه یکا الان لگل همو شتیکم لم سر زویه بو تی بکا هارون رشید که خلیفه مسلمانان دبه سری ده سرمه براستی اما گوره لهمو شتی بکی تا ام کوپه یوا بوی ده چه بولای همو عالمو زاناکان او زمنه علم قدری هبو که خلق دا چو لبردمی ملا دا بچوک دا دادنیشت او وقت ملا او وقت علم قدری هبو کسر کردکان دا چون لبردمی ملا دا داوی استشاره و راویجیان پیدا کردن نگوی ملا یک بروان لبردمی کار بدستی چینویج نکرا سوزدی بو بره و ایش هیچ ریز و حرمتی بو داننه او زمنه علم قدری هبو که خلق دا چون لبردمی ملا دا برز و حرمت و داوای فیربون علمی دا کره هارون رشید که خلیفه همو مسلمانان بوچول بردمی ملایه کاوتی ما مستا من سرم سرما و پاشای رو مکان نامه چی ناردو لگل کوپه یکا لهر شتی شتیگ لم سر زویه بکین نام ام کوپه یوا آخر بناستی اما زور مهم ما لا تریلی اکشاد جگه نابیت و نو کل کوپه یکا و تی هر زور آسانه و تی چون و تی وادیاره تو لقرآن باش حال نبو حالی نبوی هر مستی آیی با تی کبوی بنی روانه و تی چون و تی ای خوانا فرمه و جعلنا من الماء کل شیئن حی هموش تی لسر ام زویه دا لداره کوا لبرده کوا لدن کچوه کوا لزیر و زیوه کوا لگو گرتنو آسنو مسیه کوا هر همو الا لپیکاتا که او دا هیا هر مستی آیی بوتی که وی بنی رو ولا مکیتی سبحان الله نه مختبراتی ویز نه زنکوی جیهانی ویز ولا مکیان بمستی او دا دای و بویان نرده و با پاشای رو مکان کاتی که ولا مکی با دزگی امپراتوری رو مکان همو قشو راهی بکانی کو کرده و و تی اشد بالله علم آوها دبه هر بمستی او ولا میان دای نوا بلام نید زانی اما برکتی ام قرآنه یا ایمه تا اوها بوین تا دست من بم دین و بو تا لم دین دا نبرا بوین پیشوائی گلان من دکر بنوری او قرآن رگی تاریک من بو خلکی روناگ دکر دوانه دواتر لسده چوارده کوچی دا المانیا امپراتوری المانیا او المانیایی که استن لبواری حزارتو پیشکوتنی مادی دا چوتا پیشوا
لألمانيا لخسخانيك من البون إلى دولة دايقبون دا دو منال بيكوا ليكا دا لدو أفرد لدايق دبن ما مانا كان وريان دا قرنو دا ينبن بشوردن بلام ليان تيك دا تشي نازان كركي كاميانا وكشكي كاميانا لو كات دا إمبراطوري ألمانا كان لرقين ونركي خوي ونامي دا نيري با سلطان عبد الحميد دوام كسلطاني همو دولة عثماني بوا داوائي لدكا علي اي وزانا وعلمي قورتان تيدايا اما مشكلهكي اواما هي بزانين ام كري كاميانا وكتشكي كاميانا سلطان عبد الحميد دوامش همو ملاو على المكان يو سرد مكو دكاتا وولاميان بينابي دلين مقر الشيخ محمود الحمزاوي مفتي ديار الشام عالمي قوري او سردما مگر اولا ما كي بزاني دا چه بولاي على بخواد جابي مني كاربدزنا دا تواني بو خوي لأستنبول و اتشي بو ديار الشام بولاي الشيخ محمود الحمزاوي على امپراتوري روما كان مشكله چي اوان هيا و داوان لأي ما كردو بوان حلقين ايج على استناتو انم هيج ولا ما يكن بيني بوتو ابي بقرم بزانم لكتيبا چي تابي دوزموا زور دگره علی خوایا زور دگره هر چی مکتبی هيا هر هموی دگره ولا مکینا دوزیتوا علی خوایا بنوری ام قرآن ام والله ما بدو زینوانه بووی ام اسلام بقا بدلی تاریکی او کافرانا مالو منالی خوتون لما لو هر هاتو چویتی چون والله مکی بدو زیتوا همو مکتب کتب کتب گرا و بلا میج ولا مچی دز نکوتوا لنی وشوا لپرا هاوار دکا ولا ار والله دوزیموا معلوم نال الان بخوا خبری اند به توانه الان بخوا لوانه شیخ تک چوبه او نکتب قرا و بو حل نابه الله اره والله دوزیمه ولی ذکری مثل حظ الانسیین جواب سلطان عبد الحمید ذات و الله والله ما کی بدرو به امپراتوری المان کانو بل شیری او دو عفرت بین بیگوشن هر دو چان بيكنا يك دفروا دو دفري وكو يكوا وق يك لوزنا لكيشا لباريكي ولا استوريا بقدر يك بيكنا سر دو تاي ترازو كاميان قرستر بو كركي او يانا وكشكي او تريانا الله ولا ميكي جوانا بلان بلغمان دوي افرمي اي اخوانا فرمي لقرآن للذكر مثل حظ الانسيين بعلم وايا استا علم دلي وايا شیری کور دو چندانی شیری کچ قرسا ولا مکه ده نرنو بو امپراتوری المانیا امپراتوریش با دستو خطی خوی نامی سپاس گزاری ده نره با شیخ محمود الحمزاوی علی براستی گناح علمی آوال لسردمو لدنیا دا ببره والله من نامی سپاس گزاری با تو ده نرمو جگه ریزو پیزانینی ایمی سیری که علم ایم آوها بوی نوکاتا لپین شوی گلان بوین تا دست من بم دینه و بو تا لم دینه دانه برا بوین تا شانازی من بم اسلام و دکر ایمر رگای تاریکی خلق من بنوری او قرآن رو ناگ دکر دوانه بویا دلیم با اقرا یکم شی او قرآن ابو دست خاوینانا ما فو آزادی هنرا کوتو پیوند شکندرا بویا کم جار قلب دستور آشنا کرا شورش دجی جهل کرا اسبی عقلی تیاتا و درا شارستانیتی اسلامی برپا کرا ما فی جنگو آجالی تیارا چاو کرا جیهانی پیسر سام کرا گلان لجی یکتر خواردن بونا برا بوداهنان بونا چرا میجود علی مسلمانان سیانزه صدا ریزیان هبو پیزیان هبو دوای جنگ یکی جیهانی کاتی بخو من منزانی چاو من خوزوری بوهانی آرام آرام نمان خو لپر روژیان کردین بشو کناویان نین پیاوی نخوش ایتر نما جوش و خروش دوشمن زفری پی بردین وری کردین قری کردین برام بر یک پری کردین دوینه دست من لدستی یک بو کچی امرو بر بوین یک جست بوین که حل رجاین یک جست بوین هل رجاین وکو آر دینا و درک پجاین یک جست بوین که هل رجاین وکو آر دینا و درک پجاین ام جا خلکی چوتو نزان
رابردو پیس و بێویژدان بە کورسی حکمە هەڵزنان ئەوانەی چوونە سەر کورسی جیرفان زل و ورگ برسی دە تاو ڕابواردن و کورسی لە میلەتیان هەر نەپرسی سەرکردەی چی شەخسە پەڕۆ نەخۆشی و گولی و سێبەڕۆ کوردستانیان کرد ڕەنجەڕۆ بەڵێ کە لە ئیسلام دابڕین کوردایەتی نەکوردایەتیمە نە هیچمە واللهی بێڕێزیەک بەرامبەر بە یەک دەکرێت قێز لە کوردایەتی دەبێتەوە ئەو دەڵێ ئەو دزە ئەو ئەڵێ نەخێر قوربان ئەو لە من دسترە واللهی وان لێ هاتووە کوردایەتیش لە پێش چاوە ناشیرن بووە بەڵێ خۆشەویستان هەر کەسێ دینی خۆی نەناسێ ڕەنج بە خەسارە جابەوەی عومرمان بە فیرۆنە ڕوا ئەبێ شانازی بە دینەکەمانەوە بکەین چونکە هەر کەسێ دینی خۆی نەناسێ و شانازی بە دینەکەیەوە نەکا لە بەرچاوی گەلانی شارڕێزی نابێ جۆرج بۆش سەرۆکی پێشووی ئەمریکا کتێبێکی هەیە سەرۆکی پێشووتری ئەمریکا کاتێک کە دەر نەچۆوانێ کورسیەکەی بەجێهێشت جانتاکەی هەلگرت و ڕۆیشتەوە بۆ ماڵەوە یەک تۆزی مشکلەی نەبوو هیچ قزەشیان بەیەکتری نەوت هەردووکیشیان خزمەت بە وڵاتەکەی خۆیان دەکەن گرنگەوەی وڵاتەکەیان بەرەو پێشەوە بڕوا حەقە خەڵکی ئێمەش لەوانەوە بەڕاستی دەرسێک فێر بێ جۆرج بۆش دەڵێ کاتێک کە من لە تەمەنی لاوێتیمدا نوێنەری ئەمریکا بووم لە چینی ئەو کاتا ئەلێ ڕۆژێکیان چین بۆ لای ماوتسی تۆنگ سەرۆکی چینی کۆمۆنیستی ئەو کاتا ئەلە پیاوێکی پیر بوو چوو بۆ تەمەنەوە پشتی چەمە بووەوە بەعینە کشتی دەخوێندەوانێ زۆر بەهێز و بێتاقەت بوو کە منی بینی لێ پرسییم تۆ نوێنەری کوێی وتم ئەمریکا وتی ئەمریکای مەسیحی وتم بەڵێ وتی ئێوە پێش دەکەون و سەر دەکەون بەڵام ئێمە دەڕوخەین ئەلێ وتم بۆچی ئەلێ وتی ئێوە خاوەنی دین و کتێبی ئاسمانین جا ئەو زەمەنە کە کۆمۆنیستی لە جیهاندا لە گەرمەی بڵاوە بوونەوە و فراوان بووندا بوو ماوسی تۆنگ یعنی زۆر موعجیب بوو بە ئاینی مەسیحی لەکەڵەوە شاوەی ئەوروپا و ئەمریکا تی ئێوە سەر دەکەون بەڵام ئێمە ژێر دەکەوین چونکە ئێوە خاوەنی کتێبی ئاسمانین و خاوەنی دینن سەیری کە خەڵک ئاوها شانازی بە دینی خۆیەوە دەکا غاندی ئەو پیاوەی کە هەموو دنیا باسی دەکا و شانازی پێوە دەکا دکتۆرای هەبوو لە هەندەسەدا دکتۆرای هێنا بوو لە ئەندازیاری لە لەندەن کاتێک کە گەڕایەوە بۆ وڵاتەکەی خۆی هندستان جلو بەرگە غەربیەکەی دانا پارچە قوماشێکی لەبەر کرد ڕیخی لە نێوچەوانی ئەدا لەیان پرسی باشە تۆ عیب ناکەی دکتۆراتی و ڕیخ لە نێوچاوانت دەدەی وتی بەو خوایە ئەزانم درۆیە بەڵام لەبەر حورمەتی ئەو میلەتەی کە منی خستۆتە سەر ئەو کورسیە مادام ئەمە دینی میلەتەکەمە منیش ڕێزە دینەکەیان ئەگرم ئەزانی غاندی موعجەب بوو بە شێوە معجم بوو بە پێغەمەری خوا صلی الله عليه وسلم وتی تەنها محەممەد دەتوانێ حکمڕانی ئەم دنیاە بکا هەموو نەتەوە و میلەت و قەوم و زمانە جیاوازەکان لە ژێر باڵی ڕەحمەتی ئەو دینەی خۆیدا کۆ بکاتەوانێ سەیری کە خەڵک هەمووی شانازی بە دینی خۆیەوە کە حەقی خۆیەتی ئێمەش بەو پەڕی دڵسۆزیەوە شانازی بە دینەکەمانەوە بکەین وەڵڵی خەڵکی ئێمەەوە حاڵی بۆ ئێستا ئەوروپا و ئەمریکا بۆیە پێشکەوتووە چونکە وازی لە دینی ناوە بەڵام نەخێرەوان شانازی بە دینی خۆیانەواکەن بەداخەوێسە کاتیبەکانی نفوس کە تەسکەرت بۆ دەردێنن لە جیاتی بنووسێ مسلیم لەسەر تەسکەرەکە سینەکەی دەپەڕێنێ یعنی هەر دەیکا بە ملیم یعنی هەر بە قەدەر ملیمێ بەشی بەم دینی ئیسامەوە نەماوە کە مسلیممان کرد بە ملیم کە سینەکەی پەڕا مسلیم نەماوە بوو بە ملیم بۆیە حەڵمان وای لێهات بەڵێ خۆشەویستان هەر کەسێ دینی نەمێنێ گاڵتە بە ئیسلام و موسڵمانان بکا و شەرا بە کۆنە پەرستی و دواکەوتووی بزانێ هەتا دەمرێ بە خۆشی ناژی من ئێستا چەند نمونەیە گارزی جەنابتان دەکەم کە ئەمانە هەمویان خەڵکی بەناوبانگی دنیا بوون خاوەنی دینار و دۆلار بوون خاوەنی کورسی و منسەب بوون خاوەنی ناوبانگ و شادەی گەورە و شوهرەتی گەورە بوون بەڵام چونکە لە ڕێبازی خوالایاندا بوو چونکە دینیان نەبوو هەموویان لە ئەنجامە خۆیان کوشتووە چیرۆک ڕۆمانوسی بەناوبانگی ئەمریکی ئەرنستن تەمەنگوای پیاوێکە چیرۆکی ئەشەیخ وەلبەحری نووسیوە کە ڕۆمانێکی گەورەی جیهانیە و تا ئێستا بۆ سەد زمانی جیهانی تەرجەمە کراوە خەڵاتی نۆبڵی جیهانی لە ئەدەبیاتە لە ئەدەبا پێبەخشراوە ئەم پیاوە سرە ڕای ئەو هەموو ناوبانگە زۆرەی خۆی کەچی چونکە خوای نەناسی بە فیشەکێک خۆی کوشت خۆی لە ناو برد و بە یەک فیشەک نای بە تەپڵی سەرەوە سەری خۆیەوە کۆتایی بە ژیانی خۆی هێنا
دووەمیان دای کارنجی کە زۆربەی و گەنجانە کتێبەکەیان خوێندوێتەوە. کتێبێکی هەیە بە ناوی داعی لە قەلقە وەبدە لە حەیات. واز لە ژیانی دڵڕاوکێ و قەلەقی بێنە، ژیانێکی خۆش و بەختەوەرانە دەست پێ بکە. ئەم پیاوە دەویست هەموو جیهان لە قەلەقی و دەردی نەخۆشی دەرونی ڕزگار بکە. بەڵام چونکە لە ڕێبازی خوا دوور بوو، چونکە لە دینی خوا دوور بوو، چونکە دینی بە حەقی نەناسی بوو، لە ئەنجامە خۆی دەرمان خوارد و کرد و خۆی کوشت. دەویست هەموو جیهان لە دڵڕاوکێ و قەلەقی ڕزگار کە، بەڵام چونکە خۆی لە دینی حەق لایدا بوو، خۆی دەرمان خوارد و کرد و خۆی کوشت و کۆتایی بە ژیانی خۆی هێنا. دکتۆرە دوریە شەفیق خەڵکی وڵاتی میسری عەرەبیە لە فەرەنسا لە پاریس لە جامیعی پاریس دکتۆرای هێنا بوو. کاتێک گەڕایە بۆ وڵاتی میسری عەرەبی وتی ئەم ئافرەتی ئێمە بۆیە دواکەوتو، چونکە هەمووی خۆی داپۆشیوە. ئەی ئافرەتانە گەرەتانەوێت بەختەوەر بن و ئاسوودە بن لە ژیانی دنیادا، وەرن ئەو بەرگی حیا و حرمەت و حەشیمەتە لەبەری خۆتان دانێن با ئێوە ژۆک و ئەوروپا پێش بکەون. دەویست هەموو وڵاتانی عەرەبی و بەتایبەتی میسی عەرەبی ئافرەتان لە بەرگ و حیا و حرمەتا دەربێنێ. دەویست خەڵک بەرەو پێشکەوتن بەرێ. بەڵام ئەم پیاوە ئەم دکتۆرەیە، چونکە ئەم دکتۆرە چونکە خۆی لە دینی حەق لایدا بوو، لە ڕێبازی خۆ ناسی دوورکەوت بۆوانێ، و یەکەم کەسە لە شەرقی ئەوسەتا کە حیزبی ژنانی دامەزراندووە، بەڵام چونکە خۆی لە ڕێبازی حەق دوورکەوت بۆوانێ، ئاخری شوقەیەکی شەشقاتیە بوو لە قاتی شەشەمەوە، خۆی فرێدایە خوارێ و خۆی انتحار کرد و خۆی کوشت. ئەمانە پێمان دەڵێن ئینسان هەرچەندە لەم دنیادا خاوەنی دینار و دۆلار بێ، خاوەنی ناوبانگ و شەهادەی گەورە بێ، خاوەنی کورسی و منصب بێ، بەڵام ئەگەر لە ڕێبازی خوا و لە دینی حەق دوورکەوتەوانێ، عمری بە زایعە بێ. واللهی خوای گەورە لە قورانی پیرۆزە لە سوورەتی زومەرا باسی ئەو ڕاستیەمان بۆ دەکا و دەفەرمێ، کاتێکە ئینسان چۆوە قیامەت پڕ بە دەمی خۆی هاوار دەکا و دەڵێ: یا حەسرەتا عەلی ما فەرەتتو فی جەنبی اللا و ئین کونتو لەمینە الخاسرین. ئەی هاوار، چیم بە خۆم کرد؟ چۆن ژیانی ئەو دنیایم بەفیڕۆچوو؟ چونکە لە ڕێبازی خوا دوور بم، لە دینی حەق دوورکەوت بوومەوە، گاڵتەم بە ئیسلام و موسڵمانان دەکرد، شەرعی خوام بە کۆنە پەرز دەزانی. واللهی دەفەرمێ پڕ بە دەمی خۆی لە قیامەتە هاوار دەکا، ژیانی بەفیڕۆچووە. بەڵام لە سای ئیمان و ئیسلامدا پیاوچاکێکە بوو، دەیفەرموو: والذی نفسی بیده، سوێن بەو کەسەی نفسی منی بەدەستە و شەریکی نییە کە ئەڵایە. ئینا فی عەیشین، ئێمە لە خۆشییەکدا دەژین، ئەوەندە بەختەوەرین. لەو عەلیمە بیهە الملوک و لە جادەلونا عەلەیها بالسیوف. واللهی دەترسم ئەگەر پاشاکانی دنیا پێیان بزانیایە ئێمە لە چی خۆشییەکداین، دڵمان چەنە بەختەوەرە و ئاسوودەی تێدایە. دەترسم بهاتنایە بە نووکی شمشێر سنگیان لەت بکردینایە، ئەو بەختەوەری و ئیمانیان لێ دەربهێنایە. ئەمە لە کاتێکدام قسەی دەکرد کە نانی ئێوارەی هەبوو نانی بەیانی نەبوو. واللهی لە بەردەمی مزگەوتا دەخەوت و ژیان و ماڵ و حاڵی بەردەمی مزگەوتەکان بوو. بەڵام دەیفەرموو لە سایی ئیمان و ئیسلامە ئەوەنە بەختەوەرینین، دڵمان ئەوەندە ئاسوودەیە. دەترسم خۆشبەخت و پاشاکانی دنیا پێمان بزانن بێن بە نووکی شمشێر سنگمان دوو لەت بکەن، ئەو خۆشی و بەختەوەری لێ دەربێنن. ئەمە بەرەکەتی ئیمانە. بەڵام ئێستا کە ئیمە بەرەکەت نەماوە، ئێستا کە بەرەکەت نەماوە، هی ئەوەی لە دینی حەق لامان داوە، هیوەی لە ڕێبانزی خوا دوورکەوتوینەتەوە. تو خوا خەڵکی نە هەتا ئێمە دینداری بە حەق بووین، هەتا ئێمە دەستمان بەم ئیسلامەوە بوو، هەتا ئێمە شانازیمان بەم دینەوە دەکرد، تو خوا کوردستان چە ناوەدان بوو، بە هەر لایەکە هەڕۆیشتی کانی و ئاوێ کەلدە قوڵا. لە ئێمە تا خاوەنی دین بووین لە بواری سەرکردە و قەزیەی سیاسی کوردیدا خاوەنی سەرکردەی پیاو بووین. تو خوا شێخ سەعیدی پیران، قازی محەممەد، شێخ عەبدوڵڵای نەهرێ، شێخ سمایلی شکاگ ڕەفیقی ئەم فسفس پاڵەوانە نەبوون؟ توخوا قازی محەممەد ڕەفیقی ئەم فسفس پاڵەوانە نەبوو؟ تو خوا شێخ سەعیدی پیران بە سەرۆریشی سپیەوە لە زیندانە عدامیان کردە نەزولی لە بستێ خاکی ئەم کوردستانە نەکرد کە چی ئەمانە نەما ڕۆژێ نەما دەستی دەبابەی دوژمن نەگرن بۆ سەر یەکتری؟ تا ئێمە خاوەنی دین بووین، تا شانازیمان بە ئیسلامەوە دەکرێ، خاوەنی سەرکردەی پاڵەوان بوون و سەرکردەی پیا و مردمان تێدا هەڵدەکەون. لە بواری ئەدەبیاتە هەتا ئێستاش ئەدەبیاتی کوردی لە زانکۆکانی جیهان
أخو أندري والله همي لبرهمي حجرة ومزقوت كان وابو تخوا تخوا جارشكا نالي مدرسة شعري كردي محوي مولوي قانع بساراني أمانة كهميان لحجرة ومزقوت كان وابي جيشتن تا جارشكا أمانة دروز دبنوا نو والله لبواري ملادة ها إما ملاج بركة ما تدا نما هتا دسما بمدي نوبو تخوا ملاي قوري كويا مامو سعد الكريمي مدرس دكتور مصطفى الظلمي ملاي بساراني ملاي قلالي ديان وصدان ملاي زاناي تري أمولاتا تخوا جارش كلنا وملتي كردها هل دكويتا ونا شون كدسما لدين برداوا شانازي بيسامة كمان وناكين بوي لكو تايو تارك ما دليم داخي قرانم بو بياوانا بو شامر دو دل سوزانا بو خزم دوستي وسيلي رحميان بو كسايتي وهستي برزيان داخي قرانم چون هميان چون جيغو ريغيان بوچ آوا چول بون من دقريم دقريم بو شون هواريان بو وجاخ چويري و بو كوچو باريان بو قتاب خانه و مزگو تکانيان بو دنگي فقه و قرآن خوينانيان كوا حجر و فقه كردستانكم كوا ملاي چاك و قلستانكم كوا احمد يك و جاماني فقه كوا سيني سافي خانه قاوتكي كوا شيخي راستو خليفي نورين كوا كيف خوشي كوا پيكنين خوزگم بو كاتي كردستانا ودان بو پرشار ولادي قوم كردان بو لهمو حزبو گروه دور بو لسر ديانت دل گرم سور بو لهمو حزبو گروه دور بو لسر ديانت دل گرم سور بو لهمو گنده مزگوت هبو لپال مزگوتا حجره فقه هبو خوزگم بو روجه نیوان گندکان سوز بو بخلو کشتو کالی جوان لنده بو او ده هاتو چو هبو جنو جن خوازی و گفتو گو هبو کاتی لی قومان کومکی یک بون لشایو شیون تیکلی یک بون سخوا هاوار من بگات لایتو آخر خیر من کی نبین رنجرو ساخوا هاوار من بگات لایتو آخر خیر من کی نبین رنجرو یا ربی خوایا تمن من بفیرون روا خوایا رنج من بفیرون روا خوایا برکت خیت تمن و جیان منوا یا ربی خوایا لوانا نبین عمر من بزای دروا یا ربی خوایا لسر شارگی اسلام دا مزرا من کی یا ربی خوایا دل من پر کی لنور لسر رباز اسلام بردوا من کی خوایا ام اسلام لنا و ام ملت کردی مسلمان دا چسپا و دا مزرا کی یا ربی خوایا دل من پر کی لنور شفا بو نخوشکان من بنیری دلی دل با غمکان من خوش کی همو من سر برز و عقیبت خیر کی لدنیا و قیامتا اللهم آمین یا رب العالمین. الحمد لله رب العالمين، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، عباد الله، لقد قال تعالى في محكم كتابي، وأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فأما من أوتي كتابه بيميني فيقول ها أم اقرأ كتابي إني ظننت أني ملاق حسابي فهو في عيشة راضية في جنة عالية. وعن عبادة بن الصامد أنه قال عند موته سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من شهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله حرم الله عليه النار. رواه مسلم. نبهني الله وإياكم من نومة الغافلين وحشرني وإياكم